ساڵەکانی حەوت و هەشتی هجریە بە ساڵەکانی کرانەوەدا ئەنرێت بە ڕووی جیهانە. کرانەوە بە ڕووی جیهانە پێغەمبەر درودی خوای لەسەر بێ. لەم ساڵانەیە هات 48 نامەی نار بۆ 48 وڵات لەسەر ئاستی جیهانە کە بانگی ئەکردن بۆ ئاینی پیرۆزی ئیسلام. تەمان هەر نامەیەکیش کە ئەینارد بە زمانی ئەو شوێنە ئەینارد. لەو بەناوبانگترینیان لەو 48 وڵاتە 8 دانە بوون کە لەسەر ئاستی جیهان بە زلهێزەکاندا ئەنران. لەوانە هێرقڵ کە قەیسەری ڕووم بوو یاخود عەزیمی ڕووم بوو و کیسرا کە مەلیکی فارس بوو و مقەوقەس کە مەلیکی میسر بوو و نەجاشی کە مەلیکی حەبەشە بوو و هەروەها بۆ پاشای بەحرەین و یەمەن و عمان و غەساسینە کە ئەمانە 8 وڵات بوون لەسەر ئاستی جیهان کە دابەش بوون بەسەر قارەکانی ئاسیا و ئەفریقا و بەشێکیش لە ئەوروپا. کە هەر نامەیەکیش کە ئەنێرا بە زمانی ئەو شوێنە ئەنێرا کە ئەمەیەکێک بوو لە کرانەوەکانی تر کە بە ڕووی جیهانە کە تۆ بتوانی کە بە زمانی ئەو شوێنە نامەکانیش بنێری. تەوان بیرۆکەی ناردنی نامەکان بیرۆکەیەکی زۆر داهێنانکاری بوو کە پێشتر هیچ کەسێک ئەمەی نەکردبوو. حتا قوڕیشیەکان کە خۆیان چەند بە گەورە ئەزانی کە خۆیان چەند بە زلهێز ئەزانی کە لە بازرگانیا چەند بەهێز بوون و لەسەر ئاستی جەزیرەی عەرەبی چەند بەهێز بوون، بەڵام نەیان ئەوێرا کە نامە بنێرن بۆ غەرب، نەیان ئەوێرا کە ئەم دەست پێشخەریە بکەن، نەیان ئەوێرا کە ئەم هەنگاوە بنێن، چونکە لەگەڵ ئەوانە خۆیان بە بچووکتر ئەزانی. تەبان پێغەمبەر درودی خوای لەسەر بێ پەیامێکی یا بەوان کە تۆ کە ئاهینی پیرۆزی ئیسلام چەندە گەورەیە، ڕیسالەکانی پێغەمبەر درودی خوای لەسەر بێ کە تۆ خاوەنی پەیامێکی گەورە بی، ئەو کاتە بۆچی لە غەرب ترسی؟ ئەو کاتە ئەوەندە بەهێزی کە ئەتوانی نامەش بۆ ئەوانە بنێری؟ کاتە ئەمە پەیامێکی زۆر زۆر گەورە بوو بۆ قوڕیشیەکان کە ئەوان کەسانێکی ترسنۆک بوون، نەیانتوانیوە ڕوبەڕووی غەرب ببنەوە. بەڵام پێغەمبەر درودی خوای لەسەر بێ بە ڕیسالەکانی هاتووە کرانەوەیەکی کردەوە بە ڕووی جیهانە و بە ڕووی غەربە.